کاری شێفمان هەیە ئەمڕۆ؟ ئەم بابەتانەش یەت. تا پەشیمان نەبین لەو خواردنە بۆن خۆشەی کە هاو بۆنی هاو بەسەرمانە. جا ڕۆژانی هەینی زۆر تایبەتە لای هەمووان، هەمیشە بڵێ وایە خواردنی خۆش و بەلەزەت ئامادەکەین لەو ڕۆژەیە. جا بۆ ئێمەش نەچین بۆ لای شێفەکەمان بۆی کە بزانین سەرقاڵی چیە. با بچین بزانین ئەو ئەمڕۆ لە ڕۆژێکی نوێ. پێم وابێت ئەوەی کە کارەستانە لەگەڵ باست کرد خاتوو کواژین. کواژین. وەڵا با بزانین کواژین یەعنی چی وانیە؟ ئەوان کەم جواب زانڵە کۆژین. منیش بەیانی کە هاتم وتم بەیانی باش خاتوو کۆژین. بەیانی باش خاتوو کواژین. کواژین خان بەیانی باش. زۆر سپاس. چۆنی؟ خوا بەخێر بێ. تەندروستی چۆنە؟ زۆر سپاس مەساقەوە. ئەمە ڕۆن و پیاز و دۆشاوە بۆچی سوور کردۆتەوە؟ بەنیازی چی؟ تۆ بۆ نایتە ئەم جێیەوە دەست بخەیتەوە با کامێرەکە بۆ بینە تۆ بڕۆ من بچمە کوێ ئێستا؟ خاتوو کواژین گیان وەرە ئێرەوە با دەم چاوە ببینین. بەخێر بێی دووبارە خاتوو کواژن وتت برنجی سوور. برنجی سوورەکەی بە برنجی سوور یەکێکە لەو خواردنانەی کە من زۆر زۆرم حەز لێ، یانی خاتوو کواژین هەر لە ماڵەوە نەزانم چی لێنم یەکسەر برنجی سوور و ئەگەر مریشکە بێ لێنم ئەگەر نەشبێ خوا لەگەڵ زەڵاتەیەکی شا بێ خۆم وەنیە؟ زۆر ڕاستە. جا لەگەڵ شتێکی تریشا زۆر خۆشە ئەو شتێک کە ئەمڕۆ دروستیەکەین. لەگەڵ شفتەیە وایە؟ شفتە زۆر خۆشە لەگەڵیا بەڵێ. خاتوو کواژین باسێکی خۆتمان بۆ بکە کاری شێفیەکەی ئەم پیشەیە چۆک و کردوتە بە پیشەی خۆت؟ با غازەکەم بکوژێنمەوە. بیکوژێنەوە نەشی کوژێنیتەوە بە قسەوە ئیشەکەین. لێی نانێ خواردنەکە. لەبەر ئەوەی حەزەکەم دۆشاوەکە زۆر بسووتێ پێوەی وەنیە؟ باشە باشە. سەرقاڵی چن؟ شێفم بەڵام یانی خواردنگە و شتم نییە چونکە لەبەرئەوەی من لەگەڵ قاوەیا زۆر تێکەڵم. لەگەڵ قاوەیا؟ بەڵام لە خواردنیشا باشی؟ لە خواردنیشا زۆر باشم. قەت قاوەت وەکو بەهارات وەکو من نەکردۆتە خواردنەوە؟ من کردوومە. تەماتەی سوور کردۆتەوە قاوەی تێ کردووە. بۆ؟ ئەزای چیە؟ لە ماڵەوە ڕیزە بەهاراتەکەی دانا و قاوەیەکیشی لە بەینیا داناوە لە عەینی قوتووە. خاتوو کواژین گیان ئەو کاتەی کە لە ماڵی دایکیا بوو لای من ئەو شتەی نەکرد من تەماتەی سوورەکراوم نەخواردووە بە قاوە. عەینەن قوتووی دانابوو قاوەشی تیا بوو وەڵا منیش وتم با هەمووی تیا بێ وتم با هەمووی تیا بێ من بەهاراتە حەتمەن ئەمە قاوە نییە شتێکی ترە. کەوابێ تۆ قاوەخۆر نیت کە قاوە بۆنی یەت. بۆنی یەت وەنیە؟ جێ بەشکو قاوەیەکی عادی بووبێ. نا نا عادی نییە. کام قاوەی عادیش بە بۆنی هەر بۆنی یەت. وەنیە؟ بۆنی قاوەکەی هەر لێ. خۆش بێ خۆت تاقیکردنەوە چییە؟ وەڵای خراپ نەبوو. خراپ نەبوو. تۆزە ڕەشتاڵە دەرچوو قاوە. لە دایک توان پرسیم زین تەماتەی سوورۆکرا بە قاوەوە چۆن بۆ تامی؟ وەڵا وان نەیان خواردووە خۆم خواردووە. شتێکیش خۆت وەسی خۆ بکەیت. نابێ بێ تاقیکەنەوە تاقیکەنەوە. تاقیکردنەوە خۆ هەموو ئەم بەهاراتانەی کە هەیە و ئەم بابەتانە هەمووی بێ تاقیکردنەوە نەبووە. با بەس قاوە. بەس قاوە و تەماتە عەجیبە. یەعنی کە بیری لێکەیتەوە. بە قسەی منەکەی خاتوو کواژین گیان تاقی مەکەرە بۆی قاوە تۆ مادام ئەڵێی سەر و سەودام لەگەڵ قاوەیە زۆرە بۆی قاوەکە لەبەر چاو نەکەوێ. قاوەکە لەبەر چاو نەکەوێ. ئەمڕۆ وتمان برنجی سوورە برنجی سوورەکە کاری بەخێرە با بچینە ئەوێ بزانین شفتەکە هیچ تایبەتمەندییەک گۆڕانکارییەک هەیە لە ئامادەکردن و لێنانی شفتەکەیا؟ خۆ من ئێستا بە تۆی بڵێم بچی لە ماڵەوە دروستی کەی. جا نا ئەمانەی خەڵک لە ماڵەوە دروستی کا چاومان لێ بکا. خۆ من مەبەستەکەمان ئەمەیە. نا نا بۆ من نییە بۆ من نییە من دوای شفتەکە سەقەت کەی قاوەشی تێکەی ئاری وانییە؟ قیمە و پیاز و تەماتە. تەماتە. کەرەوزیش. کەرەوز و نعناشی هێناوە؟ نعناکە ئیشێکی کەم پێیەتی. لە ئەکرێتە شفتەشەوە من لە سەرەتا گەر گوێ لێ بێ باسم کردووە خۆشیە کاتامی باشە ئەی بەهاراتانە چی ئەمانە بۆچی بەکارێن؟ بەهاراتەکە هەنێکیان بۆ زەڵاتەی سیزەرەکە بەکارێنم هەنێکشی بۆ شفتەکە. زۆر باشە ئینجا خاتوو کواژین ئەو قیمەی کە بۆ شفتە بێ بێ تایبەتمەندی ئەو قیمەیە چۆن بێ؟ وەڵاهی ئەبێت زۆر وشک نەبێ و زۆر چەوریش نەبێ یانی حەدی ناوەڕاستی هەبێ ئەگەر زۆر وشک بێ تامی خۆش نیە گەر زۆر چەوریش بێ هەڵاوەشێ. زۆر ڕاستە. دەبا دەست پێ بکەین بە قسەکردن و خۆ کێشەت نیە وانەیە ئیشیش بکەیت و قسەش بکەیت. نا وەڵا کێشە نیە. ئینجا ئاردیش هێناوە ئاردیشی تێکی وایە بەبێ ئارد دەکرێ خاتوو کواژین؟ باشە. نەوەڵا چونکە شفتە هەڵەوەشێ. جا من سپرایزێکم هێنابوو بۆ لانا. ئەوەتا. ئەوەتا لە ماڵەوە بۆم هێناوە. ئەمە چییە؟ ئەمە سمیتە. سمیت. من شفتە بە ئارد نایکا بە سمیتیش باشە لەبەرەوە جەنابت ئەتوانم ئەرک کێشی بە سمیتیش لەگەڵیا بۆ ئەوانەی کە ڕێجیمەکەن یاخود دایتەکەن ئەوە سمیت بەکار بێنن. هەر بەڕای من وەسەلام. شفتەکە سمیدی تێکەی لە جیاتی ئارد. تۆزێ زبری ئەیا بە شفتەکە تام و لەزەتی زۆر خۆشترە بێ. نا بابە. بەخوا من زۆرم حەز لێیەتی. وە تون و تۆڵتریشە بێ یانی. وەنیە؟ دەوەرە یارمەتی خاتوو کۆ کواژین. کواژین. ئەی چی بۆ بکەم خاتوو کواژین من؟ وەڵا سپاست دەکەم. بەس بیسپێرە بە شتێ بزانە بەس پیازەکەم پێ قاژ مەکە هەرچی مەیکەپ و دار و بەردەی لێ بێتەوە. پیازی پاک کردووە بەس ماوەتەوە بیجنێ ئیتر خۆ. ئەمڕۆ جنینەکە مشکلە. ئەی خۆ هەر جنینە پاکردنەکەی حەز دەکەی یەک فەردە بۆ پاکە ماری. باشە شفتە هەر ئاوا تۆزە گڵوڵی کەیت و بخێتە ناو تاوە کەر کەباب نییە؟ وەڵای وەکو تا وەکو تەماتەکە دەرەچێ. ئافەرین. بۆ وەکو تەماتەکە دەرەچێ؟ ئەی چۆن دەرەچێ یانی وەکو تۆ شفتە دەی دەی ئاوپانی فێرمان کەن نەکەیتەوە ئێستا من جا. وەستاوم لێرە فێرمان کەن دەی. بەسەرچاو. ئینجا خاتوو کواژین ئێستا زۆر خەڵکەیە بە خۆشمەوە ڕەنگە زۆر خۆمان نەڕەنجێنین تااقەتی ئەومان نەبێ ئەم پیازە ئاوا لەسەر ئەم تەختە و چەقۆیە ئاوا وردی کەین ئێستا هەندێک ئامێر هەیە ئاوا دەستێکی پیانێت و خۆی ورد وردیەکە بەڵام بەڕای من ئەو پیاز و تەماتەی کە خۆت بە دەست ئاوا ئەیجنی تام و لەزەتی شفتەکە زۆر خۆشترەکە وە نییە؟ وایە ئەوە دوور کەوتەوانێ. هەنگاوی هاتمە دواوە. ئەو جیازە کە پێی ئەجنی ینی زۆر تامەکە ئەگۆڕدرێ ئەیکا بە ئاو. ئێستا بێنە. کام لابەرم؟ ئەرێ ئەم سوراحی و پەرداخانەمان بۆ چییە خاتوو؟ وەڵا ئەویش چۆن تۆ surprise ت کرد بۆ لانە خامنیش هەر surprise ێکم بۆ surprise ێک تێ کردووە. تۆش ئەی چۆن؟ ئێ دە وەڵا پێمان خۆش. دەستە خۆش بێ وتت جگە لە شفتە و برنجی سوور ئە، وابزانم زەڵاتەیەکی سیزەریشمان بۆ ئامادە کەی وەنیە؟ بەڵێ. زەڵاتەی سیزەر یەکێکە لەو زەڵاتانەی کە زۆر زۆر تایبەتە بە لای منەوە جا هەموو فەنی زەڵاتەکەش لەو سۆسایە کە دروستێکی وەنیە؟ لەو سۆسەیە ڕۆڵە. جا لە زۆر شوێن خواردوومە خاتوو کواژیان هەر یەکە و تۆزێک تامی جیاوازترە. هەر کەسە وەها چۆن پێ بڵێم؟ بە دەستوری خۆی کە. بە دەستوری خۆی ئەیکا. بەس چ شتێکی زۆر زۆر سەرەکیە بێ تیای بێ؟ وەڵاهی سنگی مریشکەکە. نە لە سۆسەکەیا. سۆسەکە خۆی سۆسێکی تایبەتی هەیە خۆشت ئەوەی کە ئامادە کراوە. بەڵام خۆشت هەر بەمانە سۆسێچکێکی بۆ کەی. باشە ماستیشە بێنم ماست وانە؟ ماستیشمان هەیە. ئەوە بۆ چییە؟ یەک تۆز ماست ئەکەینە ناو سۆسەکەوە یەک تۆزێک. ناو سۆسەکە زۆر باش. ئەوە لە لانی تر تۆ خۆ شێفی جارجار ئاگاداری بابەتەکان بە. وەڵا من حەدم نییە شێف نیم ئاری لە ئاستی کواژیان خانە خۆی ئافرەتەکان هەموویان شێف شێفی ماڵی خۆمانین هەموویان شێفن بەس شێفی ماڵی خۆمان تێناگەم بۆچی چێشی دەستی پیاو خۆشترە. وەڵا ئیتر بۆ نموونە. ئەزانین بۆ خاتوو کواژیان لەبەرەی پیاو خۆیان نەڕەنجانەوە ساڵی جارێک دەستێنە خواردنێک دروستیەکەن ئیترە و تامە جیاوازە لەلامان بۆ یە خۆش زای بۆچی قسەکەم بەس ئەوەی تۆ خۆش بوو کاگاری چکە تۆ تەماتە بە قاوە ڕۆژێک ڕۆژێکی شەڵاوەرە ئامادەیەکەم زانە تامی چۆن بوو ئەزای چۆنە تۆزێک مەیلە و سوتاوی ئەیا بە تەماتەکە زۆر خۆش بوو باسا سوتانیشم ئەوەنی تر خۆش بوو عەزێت نەبێ چۆ چوار پێنج تەماتە و دوو کەوچە قاوەمان بۆ بێنە ئەوە تەماتە هەیە. نا ئەوە بۆ شفتەکەیە. بەخوا بەق بە تەنیا بە قاوە ناکرێ کەس نەچێت لێی نیە ئاوا بە تەنیا. تاقیکەرەوە لێ. تۆ با بێمەوە سەر مەسەلەکی خۆم دای شەڕێکم ناوەتەوە پێ خانمان لێمان توڕە نەبن ئەڵێم بۆچی خانمان هەموویان شێفن بەڵام بۆچی چێشتی دەستی پیاو خۆشترە وەڵامی ئەم پرسیارەتان نامەوە. ئەو من لەسەر خانمانی ئازیزم کردەوە لەبەرەی پیاوان ساڵی جارێک چێشت ئامادە ئەکەن بۆیە ئەو ساڵی جارەکە ئەو خواردنە لە دەمی ئێمە جیاوازترە لە چاو ئەو پیاوەی ئەو شێفەی کە لە ڕیستۆرانتێک ئەوە بۆی خوێنوە ئەوە جیایە. 17 ساڵە من لە یەک مەتعەم نانەخۆم ئەو چێشتی دەستی نەگۆڕاوە یەک شت تاماوی هەیە. ئەوە کار و پیشەکەی بۆ بە چێژ لێنان و بۆیە هەر ڕۆژە و تازە منیش بۆیە ئەو قسەیەم کرد وتم ئەگەر وایە بۆچی ژنان دەستی پیاوەکانیان ئەگرن ئەچن لە ڕیستۆرانتەکان نان ئەخۆن. ئای. ئاخر یانی ئێوە شەر نییە ژنان کە چەند ئەو خواردنانە بخۆن کە لە ماڵەوە ئامادەیەکەن زۆربەی زۆری ژنان کاچن بۆ ڕێستۆرانتەکان برژاو ئەو بابەتانە خۆن بینەرانی خۆشەویست گۆمەکەم شەڵەقان. خۆی ئەگەر کاک ئاری تۆ نەبا تۆ بە تەنیا قەت تاقەتت نییە بچی بۆ مەتعەم. باوەڕکە من هەر حەزم لە خواردنی ماڵیشەوەیە. ئەی وەنیە؟ کەواتە خەتای ئێوەیە ژنەکانیش لە دەرەوە نان نەخۆن چونکە ئێمە حەزمان لە خواردنی ماڵەوەیە. بە تەئکید. جار جاریش دەرەوە خۆشە. ئێ جار جار ئا بەڵام. جار جار. جەوێکە و ئێ. سا تۆ تێ ئێمە دوو ژن لێرەین. نایان خۆ دەرەقەتان نایم من بەس ئەڵم ئاڵچی من بەس بەردەگەڵ ئێمە گۆمەکەەوە تۆ تۆ بەردەکەڵ لەو دوای بۆ خۆمانی بەجێ بێڵە ئاری گیان. چەند پیازی بۆ ژنی؟ وەڵا تاو هەرم دانێ. وتمان شفتە پیاز و چی و چی پێویستە؟ کەرەوز و کەرەوز تەماتە و لەگەڵ ئەو ڕێزت ئەو هێناوە خۆی ئاردیش ئەبێ ئەویش ئەبێت. با هەردووکی بیکەن قەیچێکە با تامی هەردووکی جیاکەین و دوو شفتەی جیاوازمان هەبێ قەیچێکە وەڵا بە هەر بە ناکرێ ئەتوانین با با هەنێک لە ئەتوانین قیمەکە بۆ هەنێ لە قیمەکە با ئەتوانین پێش ئەوەی ئاردەکەی تێکە تۆزێک جیاکەینەوە و سمیدی پێوە ئەکەین. ئەویش ئەبێ. جا خۆش شەکە یەکێک ئاوا کە هەو پاکەکە. ئەتۆ هیوایەت ئەوەیە جا یەک شتی تریش زۆر ناخۆشە بزانم کوا ژیان خانیش وایە نە. تۆ خەریکی زەڵاتە بی بەشی زەڵاتەکە و هێناوە دایانی بیکەی وەنیە لە لاوە بینی مناڵێت خارێک لێ بە تەماتەیەگە بە ئاری لەو لاوەیەت عینەن شت ئەو ئەی باشە تۆش کازانی ئەو کاتە زۆر خۆشە شۆردراوە تۆ دانێ خوار بخواردن نییە هەر لە مەتبەخەکەی کەم بە قیاسەیەنی خۆی قسەیەکی نەنکیشمان هەیە ئەڵێ ئەگەر زۆر بۆ نمونە شفتەکە من سووری کەم و یەکێک بیبە بەرەکەتی نامێنێ. جاران. ئەزای ئەو قسەیە لە چیەوە ئەو قسەیە زۆر دیوێکی هەم کۆمەڵاتی و هەم ئاینیشی هەیە جاران باو باپیرانمان نەنکمان هەمیشە حەزیان کردو لەسەر یەک سفرە هەموو مناڵەکان کۆ بنەوە ئەوەش ینی باوەڕکە لە کوردەواری خۆمانە لە کوردەواری خۆمانە دەستەواژەیەکە بۆی وت ئەوەی نەیەتە سەر سفرە یانی نان و دۆ بڕە. نازانم ئەو نان و دۆ بڕە مەبەست لە چی بوو؟ نان و دۆ بڕ یانی مەبەستی بەرەکەتی ئەم بەرەکەتی سفرەکەیە. مامۆستای خەریکی برنجە سوورەکەی. واتە بە جۆرە لە جۆرەکان نەهاتووە لە بەرەکەتی ئەم خواردنە ینی بەش کە هەیە بخورێ بۆی بەرەکەتی تێ بکەوێت. هەمیشە ئەوانەی کە جیا بوون تۆزێک خوا لێیانیشان خواردووە. کە نانیان نەخواردووە کە بە جیا بوونەتەوە. جاران کە ئێواران باوک یان باپیر کە کۆ بووە لە شوێنەکە نانە نەخوارە با هەموو ئامادە بێت لە کاتی نان خواردن. تۆ قەداوە جیا بوویتە تۆ بڵێ من ئەو نەوەڵا من نا مەزاجی برام با جارێکیان لە یانیشی خوارد بۆیە وام وت. یەک جار ئاو خۆی جیا کردەوە لەسەر سفرە چووە ئەو لە نانی خوارد. جاران پەروەردە وا بوو یانی زلێک دەخوارد شەپازلەیەک دەخوارد بۆ نەهاتیە سەر سفرەکە یانی چی یانی شتێکی زۆر نامۆ بوو جا قسەی خاتوو کواژین لەسەر ئەوەوە هات کە وتی ئەڵێ بەرەکەتی خواردنەکە نامێنێ ئەم بابەتێ. کاک ئاری قەت تووڕە بووی لە نان خواردن؟ ها بە مناڵی تووڕە ئەبیت ئەڵێی نان ناخۆم؟ ئەو نییە ئەم ئەڵێ نا کە تووڕە بم نان ناخۆم من زۆر پێچەوانەم. نا ئەڵێ کە مناڵ بووی تووڕە بووبێتی وتبێت حەز لەم خواردن نییە و وا نەخواردن نەبوو بۆمان نەبوو بڵێن ناخۆین. من یەکجار تووڕە بووم مناڵ بووم ئیتر زۆریشم برسی و بەس کە تووڕە بووم نانم نەخوارد ئیتر ئەحراجەبی زۆرم برسی بوو خۆلیان نەخواڕۆک لیان نەخواردو یەک جار لیان نەخواردو بەس ئەیتر نانم نەخواردوای زۆر زۆرم برسی بوو وتم با بە دزی نان کڕانێ چووم مەنجەڵەکەم هەڵایە بەردێکی تیا بوو. ئەی بابا. یانی خواردنی هیچ تیا نەما. ئەویستانە دەرست دایە نا؟ دەرسەکە هەتاوەکو ئێستا بە عومرم لە خواردن نەتۆراوم. زۆر جوان وەرم. جوان ئەوە ئەوە وانەیە. شەرتەر لێیان نییە بڵێی بە لێیان. لێیان نا لێیان سێ جار لێیان بخۆی یانی هەر کەسێک بێ ئیتر ڕایەت لەگەڵ لێیان ڕێک وایە. بەڵام کە لێیان نەخۆی تەعزیبەکە باشترە. ڕاستە وەڵای منیش یەک جار حەزم لە خواردنەکە نەبوو نانم نەخوارد بەڵام لێیان و ئەوانە نەبوو دوای حەزم لە چی بوو لێیان ئیسە خەڵک وا تێنەگا باوکم بۆی کڕین. لێیان کاتی خۆی باوەڕ کە یەکێک بوو لەوانە هەرە گرنگەکانی ژیان. خۆی مەسە سەد جار لە ناو بەرنامەیە باسمان کردووە تونوتیژی بەکارهێنانی تونوتیژی جەستەی ئەمانە سەردەمی نەماوە بەڵام بۆ سەردەمی خۆی بۆ سەردەمی خۆی بەڕاستی بەشێک بوو لە پەروەردە مامۆستا داری پێ بوو یعنی بۆ بۆ حەقەت نەڵێن یەکێک لە هاوڕێیان هیچ مامۆستایەک تا مینەوە داری پێ نەبوو بێ لە مەکتەبا کاتی خۆی ئاری باوەڕ کە من مامۆستایەکم هەبوو سۆندەیەکی ئا ئەوەنەی هێنایە ژوورەوە لەگەڵ خۆیان دار نا جا سۆندەکە ڕەق بوو بوو قوڕ بەسەرەوەی کە هەستایە و نەیزانیایە ئەخوا ڕێک ئاوا بە دەستمانە بۆ زستان بوو یانی چی؟ یان لەم زستانیش بواە ئەوە نەبوو بڵێ وەڵا سارد بۆ سۆندەی ڕەقە بوو کاتیا دەکەیتەوە کاڵێ و نەوتی دەرکردەوە بۆ سۆندەی. بۆنێکی زۆر خۆش بڵاو بۆتەوە. بۆنی شفتەیە هەر وایە تر هەر کەسێک شفتە دروستکە بە تایبەت ئەوانەی کە لە شوقەوانە ژین هەموو ئەو ناوە بۆنی شفتە بڵاوە بێت بۆنی ماڵەکە بۆنی ماڵەکە بێ بە شفتە سا ئێمەش ئەمڕۆ بۆنی ستۆدیۆکەی ئێمە بۆنی شفتەی لێت. لەگەڵ خاتوو کۆژین کواژین وەڵا خاتوو کواژین نازانم زۆر ڕووبەڕوویان کێشایە ناوەکە یانی چی کواژین هەر کواژین کواژین ژیان نەما ژیانی من لە سلێمانیە لەگەڵ خاتوو کواژینە خاتوو کواژین پیازەکە بۆ جنی چیترت بۆ تەماتە بەڵێ تەماتەم بۆ جنی پیازەکە و کەرز و دووسێ چڵ نعنا. ئینجا ئاردی بە هیچ شێوازێک تێ نەکرد لەبەرەوەی ئەو ئاردەی کە هێنابوومان لەگەڵ خۆمانە ئاردی سفرە بە کەڵکی خاتوو کواژێن وتی بە خەڵک بە کەڵکی ئەوە نایە کە بیکەینە شفتەکەوە هەڵەوەرێ بۆیە هەموویمان بە سمید دروست کردووە. بەڵێ گیان. ئاردەکەی کێ باساک بۆ تێنا بوو وا نایزانێ؟ خوای تر. باساک هەر وا هیچ نازانێ لەو شتانەیە لە خواردنا. با بچێتە ماڵ و حاڵی خۆیەوە ئیشەڵا ئەو کاتە فێری ئەوە ئەبێ. فێرەکەن ئیشەڵا. باشە. ئەرێ خاتوو باژین شتێکی تر هەیە شفتە زۆر کەس هەیە بە تەنها هەر بە قیمە و ئەمانە دروستی ناکا وە سەوزەواتی شفتە دروست دەکرێ وەنیە؟ بینیومە کولەکەشی تێکەن شفتەی کولەکەش هەیە هەر کولەکەی تیا بە تەنیا. ئەوەی کە گۆشت ناخوا vegetarian ە یانی ڕوەکیە ئەتوانێ بە شفتەی کولەکە و پەتاتە ئەوانە بیکات زۆر زۆر خۆشە. ماڵی باساک حەزیان زۆر لە شفتەی کولەکەیە چونکە زوو زوو باسیەکە ئەڵێ بە تایبەت نازانم ئەم قسەی بە ناوی خەڵکی سلێمانی و زۆرە کا باساک ئەڵێ خەڵکی سلێمانی زۆر شفتەی کولەکەیان حەز لێ بووە ئەڵێ من خەڵکی سلێمانیم و شفتەی کولەکەشم قەت نەخواردووە باساک گیانەوە با لێرە جاران لە گرانیەکەیا خەڵک لەبەری گۆشت گران بوو ینی 250 گرام گۆشتێ کڕی و نیو کیلۆ ئاردی تێ کرد گۆشتەکە شفتەکە. تەماتەوە نیە. کورە نا ئەوەنە نەبوو تۆ بتوانی هەموو کەرەسێ بخەیتە ناو شفتەیەکەوە نەوەڵا بە ئارد زیاتر ئەکرا باوەڕکە من تا ئێستاش حەزم لێیەتی چونکە لە مناڵی بەو شێوازە خواردومانە و گرانی بوو یانی ساڵی نەوەکان گرانیەک بەسەر هەرێمی کوردستانا هاو من تا ئێستاش بەو شێوازە حەزم لە شفتە هەیە حەزەکەم ئاردی تیا بێ. ئەوە من جارێک ئاوا بەس بە نانەوە ناخورێ ئەوارە بیخۆرە و تا خۆی نانەکەی ترا. لەگەڵ هاوکارمان کوردستانە لێرەوە ڕێزمان هەیە بۆی بانگی کردین بۆ ماڵەکەی خۆی شفتەکەی هەڵەوەشایەوە. ئاردی تێ کرد. جا خۆی پەڕپەڕی کرد لە ئارد یەعنی لە جیاتی شفتە وەکو ناو ساجی مان خوارد. ئەوە خاتوو کواژی تەواوە ئەگەر شفتە هەڵبوەرێ چارەسەری چییە؟ هەڵبوەشێ. هەڵبوەشێت. وەڵاهی ئاردی تێکە تۆز. بەڕاستی چەنە بێ ئاردی تێکە ئیتر هەر زۆر ناخۆشە تۆز نیشاستەی تێ ناکرێ؟ بەس باشترین شت ئەم سمیدە وانیە؟ زۆر زۆر باشە. من هەر بە سمید دروستی ئەکەم وەڵا زۆر زۆر باشە. قەت ئارد بەکار ناهێنم. یانی یەک تۆزی تێ ئەکەی ئیتر خۆی ئەگرێ. ڕاست. جا تامیشی زۆر خۆشە بێ بینەران ناخۆش وەکو پێشتریش باسم لێوە کرد تۆزێک ئەها زبریەک ئەیا بە شفتەکە کە دانی تیانەی یانی تامی ئەو سمیدە ئەکەی. ئەرێ خاتوو کواژین تۆ وتت زیاتر لە گەڵ قاوە سەر و سەودام هەیە وانیە؟ من لەگەڵ قاوەیام بەڵێ ئێستا. قاوەکە ماوە بیێنی. ویستم بڵێم قاوەمان لا نیە ئەو تەماتەشە سوور کردەوە. وەڵاهی چونکە لە فستیڤاڵەکەی پارکی ئازادی بەشداریم کردووە باشە. ئەوەی شەهیدان ئەگینا قاوە و دەلە و هەموو شتەکانم هێنا. هەموو ئاها هەر بە قاوە بەشداریت کرد؟ وەڵا بە قاوە بە شەربەتی fresh. شەربەتی fresh یش. بەڵێ. باشە حەزت لە چ جۆرێکی قاوەیە؟ قاوە ماشەڵا جۆری زۆرە. جۆری زۆرە وەڵاهی خۆم زۆر حەزم لە قاوەی قەزوانە. ئەجاڵن قاوەی قەزوان قاوەی کوردیە توانی لە جیاتی قەزوان پێی بڵێ قاوەی کوردی وایە؟ ئەروەڵاهی کوردیە چونکە لەبەرئەوە کاتێک کە قەزوان لە شاخەکان یەتە خوارەوانێ خۆم وشکی ئەکەمەوە زۆر جوان توێکڵی یەکەمی سەوزە باشە. ئەوە لێ ئەکەمەوە دانەکەیشی دەنکێکی تیایە ئەویش دەرەهێنم ئیتر ئەوە کاتی زۆر زۆر ئەوێ. وەڵا ئەوە کاتی زۆر زۆر ئەوێ. زۆر جوان ئەیهاڕم لەگەڵ دەنکی قاوەکەیا. تێکەڵ ئەو قاوەی قەزوانێکی عەجیبە. تۆزە لە ژێرەکەی خەڵتەیەکی ئاوا زۆر ی نامێنێتەوە ئیزعاج بێت لە دەمتا هەسکەی قرتە قرتی هەیە ڕەنگە نەنا زۆر قەزوانە خۆی قەزوانە ئاوایە. ڕەقەکە ئەها بەشی ناوەڕاست ئینجا ئەویان دەرەکەین ئەوە نابێ. بەڕاستی من لە سا سە لەگەڵ خاتوو کواژینم پێی وتم وتم ئەو تەماتەیە بۆ چیە وتی ئەوە تەماتەش سوورەکەمەوە چونکە شفتە بێ تەماتەی سوورەوکراو نابێ. نابێ. وەڵا ڕێک دەست وایە خۆش. وەنیە؟ دەست خۆش. جوانکاریشی بۆ کا ئافەرین وەڵا ئەوە گرینگە. ئاری. کێ لە فا خوا بۆی بکەین. کچە هەر کە لانەخان تووڕە بوو من دڵنیام کە عاجز بێ ها نێ جار دڵی ئینسان عاجزە بێ یەک چەپک نەعنای بۆ مەرەوە یەکسەر ئاشتە بێتەوە. حەزم زۆر لە نەعنا و تەرخونە. زۆر زۆر حەزی لێ. حەزم زۆر لە نەعنا و تەرخونە. ئەو دوو حەزەکەی شەش دەسک شەش دەسکە بۆ. وەڵا خەمت نەبێ کواژین خان بینێرم بۆ یەک دەستک نەعنا لەو سەرەو چوارە هێنێتەوە. یانی هەر بۆ نەعنا نا بۆ هەموو شتێک وایە. قەیچێک هاوکاری ئەو کاسپاناکەین کە کارەکەن لە بازاڕە تۆ بە خێرای لیان بکڕەوان زووتر ئەچنە ماڵەوە خۆرێکیان ڕەنگە مناڵێکیان لە ماڵەوە بەجێش بێ خێزانم بەجێش تۆ زوو لێ بکڕە ئێوە نییە زووتر ئەچێتە ناو ماڵ مناڵی خۆی سەوزە چی لێ ینی هیچی لێت ئەی چۆنی چی لێ نایە خراپە بێ زوو سیسە بێت و ناشتی نەبێ برنجە سوورەکەش وا ئامادە بوو اینجا هەر بۆ بۆنەوە با تخوا نعنایەکە خۆی نعنا بخۆم ئێ نەعنا زانی چی تامی دەم لەفەی کەسێ لەفەی شفتە بخوا بە لەفە بکەوە کاک باساک زۆر برسیەتی تخوا با من لەفەیەکی شفتەی کولەکە بۆ کاک باساک بەس باساک گیان تۆ شفتەی قیمە ناتوانی بخۆی وابزانم زیاتر حەز لە شفتەی کولەکەیە. نوزانم ئەم چەقۆیەمان نابێ دەبێ بە چەقۆیەکی مشاری. لەفە بۆ کاک باساکەکەی وابزانم ئەوەی برسی بێت قسە زۆرەکە یعنی ئەوەیە ماشەڵا کاک باساک ناوەستێ خۆ. باسا گیان ئەم کامێرێ ئەم کامێرێ کاک نامۆ گیان ئەم کامێرەمان بۆ وەرگرە باسا گیان چی و چی تێکەم بڵێ ها چی تێکەم بەخۆمە؟ ئەڵێ بەس تەماتەی تێکا یعنی بەس شفتەکەی تێ بەس مەکە. تەماتە ئەخۆی؟ بەس سەرچاو. نا نا شفتەکەش ئاردەکەیە؟ بەڵێ بەڵێ کاک ئەڵێ کاک باساک پیاوی ئاردەکەیە خۆی. بەڵێ پیاوی ئاردەکەیە ئەوەی کە نیزانی بۆ ئاردەکە بۆ تۆ بێنێ ئەوەیە. ئەرەوەڵا خۆیەتی کواژین خان. وەرە وەرە. دەنگی هەیە و ڕەنگی نییە هەستەکەم تۆزە کەپی زای چیشە کردووە. لە ماڵە غەزورانی تۆزە ترساوە. ئەڵێ غەزورم سەیرەم بەرنامەیە بکە وابزانم خوێشی بۆ پێوە تۆزە کێڵێ خوێ خوا. با بە تەماتەکەوە خوێ پێوە نییە تۆزە خوێ پێوە بکەم بۆی. دەی وەرە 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 لە فەکەو بەرە وەرە. باسا گیان ئەی. وەرە. هیچ تری وەرە تێ خێرا نەکەین وەرە لە باسا. فەکەو بەرە. کەرەوز نەعنا. دۆ خۆی لەگەڵە لە داخاڵا ڕۆمەوە. دە ئاری بیگەیەنە لە دەستی باساک. جارێکی تر فێر نەبی هەڵە خۆتۆ لە گۆمان قسە. ئەمە لە فەی کاک باساکە. یاخوا دەست خۆش بێ. ماستەکە بۆ چی بوو بەڕاست؟ برنجی سوورەکە زۆر زۆر خۆشە لەگەڵ یامی خۆی. ئایکەی بەسەریا؟ نا هەر کەسێک کەوچکێک و تۆزێک. ئینجا خاتوو کواژین جگە لە شفتە و برنجی سوور Caesar salad یشی دروست کردووە بیرمان چوو باسی ئەمە بکەین بۆمان باس کە خاتوو کواژین چی و چی بەکارهێنا بۆم Caesar ە. کاهوم بەکارهێنا سنگی مریشک لەگەڵ وردە سەمون. تۆستەکەی برادەران ئەومان بۆ وەرگرن بێ زەحمەت کاکی ئەم نەڵێ بۆ کاک نامۆ. وتت سنگی مریشک بەڵێ کاهوو کاهوو لەگەڵ خەڵتەکەی چی بوو؟ خەڵتەکە دروستم کرد چی و چی بوو؟ خەڵتێکی سەحری بۆ خۆی دروستی کردووە ها؟ ناتێکە شتێکی؟ نا، نا. چونکە دوای ئەترسم لە ماڵەوە دروستی کەی وەکو قاوە و بەس من ئاگادار بووم من ئاگادار بووم سیر هەتا من لەوێ بم ئەو دروستی ناکە لەبەرەوە بۆ خانمە ئازیزەکان ئەوانەی کە ئێستا ئەمان بینن پێمان بڵێ چی چی بەڵێ بیبەری ڕەش سیر سۆس تایبەت بەخۆی لەگەڵ یەک تۆز خەردەرم تێکردو زۆر باش دەستە خۆش بێ فەرموو خان. با من شفتەیەک تاقی بکەمەوە ها قەینا ئاوا تاقیکەیتەوە خۆ پێ ناخۆش نیە ئاوا تاقیکەینەوە. نەوەڵا هەرکەس ئارەزووی خۆیەتی. دە تۆش وەرە کواژین خان گیان تۆش تاقیکەرەوە. شێف خۆی ئەوەنە بۆنی بەسەرە وانیە؟ تێرم من. باش. ئەوەنە بۆنی چۆ بە لوتیا داماوە پڕ بووە. هەر کاک باسان بیخوا کێشە نییە. من ئەمە هەر کاک باسەک بخوا بەخوا ڕاستەکەی بەخوا ڕاستەکەی. بەڵێ ڕاستەکەی. باشە لانەخان ئەوەی نەیە ناچیمانەکە یانی. باشە. ئەوە نییە من ئەوم نەهێنایە ئەبوایە بمان کردایە بە چلفرای قیمە و ئەمانە وە نییە؟ بەس ئەمە ڕێگە و شفتەیەکە من حەزم لێیەتی چونکە بەڕاستی نەعنا تامی نەعنا زاڵە بەسەرە زۆر زۆر بەتامە یاخوا دەستت خۆش بێ تۆ برنجەکەش تاقیکەرەوە تۆ برنجەکەش تاقیکەرەوە جا لەگەڵ ماسا چۆنە؟ باشە بێ بینەرانمان ناخۆش هیوادارین لەسەر سفرە ماڵی هەموو کەسێکە ئەم جۆرە خواردنانە هەبێ و بوونی هەبێت ئەڵێ چی زۆر خۆش. زەڵاتەکەش هەر ئاوا تاقیکەرەوە شتێک لەسەر زەڵاتەکە. قەیناوە فریا نەکەوتین لە قاپ و شتیا بە. هەر زۆر زۆر تایبەتە برنجەکەش زۆر زۆر خۆش بوو کواژنی خانگیان لەشی ساغ بێ. زۆر سپاس. بەدڵە بوو. خەردەلیشی تایە. وایە؟ ئەو زەردە خەردەلە. زۆر زۆر بەتامە یاخوا دەست خۆش بێ. زۆر زۆر سپاس بۆ ئامادەبوونت. ماندوومان کردی بە هیوای سەرکەوتنی زیاتر بۆ تۆ. هەر سەرکەوتوو بی جارێکی زۆر زۆر بەخێر بێی. ئێوەش خۆشەویستان ئیشەڵڵا سفرە و خوانتان پڕ بێت لە هەموو ئەو خواردنانەی کە خۆتان حەزتان لێیەتی. جا شفتەش یەکێکە لەو خواردنانەی کە وەکو پێشتر وتمان هەر کەسە و بە دەستورێکی خۆی ئامادەیەکە ئومێ دەکەین سوودتان لەم بەشەی ئەمڕۆی پرۆگرامەکەش وەرگرتبێ کە تایبەت بوو بە دروستکردنی شفتە و برنجی سوور و Caesar salad. بێگومان شفتە بە سمیت نەک بە ئارد باشە ئەوە کە جیاواز بێمە شفتە بە سمیت بووە لەگەڵ Caesar salad برنجێکی سوور و ماستیش بەیەکەوە. زۆر زۆر دەست خۆش بێگومان ماستاوەکەشە خۆینەوە ئێمەش دەستەکەین بە خواردن هیواداری نێوەش بۆ نێوەڕۆ خوانێکی ئاوا تایبەتتان هەبێ تا سپینی هاوڕێنمان پێتانەگەنەوە هەر شاد و کامەران ڕۆژێکی خۆش بۆ ئێوەی ئازیز سەرشاد بن.